با ئامانجی بەسەربردنی کاتێکی خۆش لە جەژنی نەورۆز و سەری ساڵی کوردی هاوڵاتیانی شاری هەولێر ڕوویان لە سەیرانگەکان کرد. بە جلوبەرگی کوردی و خۆشی و شادی و خواردنی کوردەواری هاوڵاتیان ئەم جەژنە نەتەوەییان بلند و پیرۆز ڕاگرت. جنی نوروز سالی تازه کردی پیروز دکم ل گشت کردیک به تایبت پشمرگ قهرمان کانو توابی دکی شهیدان جنی پیروز ل همو گلی کردستان دکم و جنی پیروز ل سروچی هجامان کاغ مسعود برزانی دکم هیوا دارم سالی خوشی و شادی و سالی راگەیاندنی دەوڵەتی کوردی بێ جژنی نەورۆز پیرۆز دەکەم لە هەموو تەواوی گەلی کوردستان بە تایبەتی هەر چوار پارچەی کوردستان و پیرۆز دەکەم لە دایکی شەهیدان هەم پێشمەرگە قارەمانەکان ئەمڕۆ لە ڕۆژە شوێشی نەورۆز خەڵکەکە لە خۆشی دا و هیوادارم لە هەر چوار پارچەی کوردستان ئەوها خۆشی و شادی بی پیرۆز بای لە گەلی کوردستانەکەم لە هاوسەرە خۆشەویستەکەم بکەم لە جەنابی سەرۆک مەسعود بارزانی و لە برا پێشمەرگەکانی قارەمانەکانەکەم هیوادارم هەر سەرکەوتوو بن ئاسایش و پێشمەرگە کە بە دیهێنەری ئەم کەشە هێمن و ئارامان لە هەرێمی کوردستان بۆیە هاوڵاتیان وێڕای پیرۆزبایی ڕۆڵی ئەم وڵات پارێزانە بە مەزنی ناوزەند دەکەن دەستخۆشی لە برا پێشمەرگەکان و جەماعەتی ئاسایش و هەموو هێزە ئەمنیەکان دەکەم کە ئەمە لە سای ئەوانەوە لێرانە بە کەشێکی ئارام ئەو سەفرمان بەڕێکردووە پیرۆزبایی لە گشت گەلی کوردەکەم و پیرۆزبایی لە دایکی شەهیدان دەکەم بەڕاستی بەهۆی ئەوانەوە خوێنی شەهیدانەوە کە ئێستا ئەمە لێرکانە و کەیف خۆشەی دەکەین و هیوادارم هەردەم کورد یعنی کۆڵ نەداتن هیچ چێشتێک یعنی کاریگەری لەسەر نەبی هەردەم لە کەیف و خۆشی دابژیت نەورۆز بەیەکێک لە دێرینترین جێژنەکانی گەلی کوردا دەندرێت لە هەر شوێنێکی ئەم جیهانە ملەتی کورد هەبێت یادی جێژنی نەورۆز دەکرێتەوە بەهۆی گرنگی و بایەخی ئەم جەژنە ڕێکخراوی نەتەوەی گرتووەکان نەورۆزیان خستۆتە لیستی ڕۆژە جیهانیەکان و وەک جێژنێکی نەتەوەی و کولتوری بەڕسمی ناسێنراوە لە هەولێری پایتەختەوە گۆران سەدیق کوردستان تیڤی سەیرانگەی هەنارە